Tamaşevanên Hêja Jor a operasyona parêzgeha Hewlêrê di civînereya hevkara min Rênas Elî li gel min e. Silav bote Rênas. Bêguman Rênas tamaşevanên Kurdistan 24 guhdarên Kurdistan 24 jî meraqa wê yekê dikin di civîna jora operasyonan de çi babetê bigirine destan. Agahdariyên berfirehtir li ser civînê ji te werbigirim Rênas ferm. بله جمع لو کتاب است کرد شوری اپراسیون کنی پارسگاه هولی لکوب نودن و کوی او پرسانت او چه دکن کلمه های رابر دودا بریاریان لسر دابو لراغین را وکی که پیشتر راین گیان دبو لسر قدقی هاتو چو رکارکان لپارسگاه و لسنوری پارسگاه هولی گفتو گو کرا اما یه مجبب و بکم امرو دو کوبونو انجام دراوه کوبونوی سر لبانی لگل قایم قامه کان و چونیتی رکار کان لقایم قامه تکان دا تاوتوی کراوه یستش جولی اپراسیون کان لکوبونو دان لسر و رکار و رن مایانی که لماوی رابردو دا دریان کردوه و حسن گاندن با رکار کان یان دکن که تا چنده توانی ویانا رای لبلابونوی ویروسی کورونا بگرین و هر وحا چون رکار و رن مایکان دریجه پی بدن من جگری پارسگاری هولیرم لگل دبه گفتگوی لگل دکم کاگی من قادر کاگی من سپاس بوم در فتح دمه اولی او دست پی بکم هیچ بریاری کنوی لکوبونوی امرو دادن یا خود کوبونوی که امرو زیادر بو چیه؟ بله بخیر بین او خود آماجت پی کرد اما امرو دو کوبونو من کل پارسگاه هولیر کوبونوی اگر سرزم قایم قام کنی سنوی پارسگاه هولیر کوبونوی استشمان جوری اپراسیون کنی پارسگاه هولیر لهمان کاتش دا برای براتی گشتی تندرستی هولیرش کوبونوی خوی انزام دا با برطاورون کردنی زیادری ایمال جوری اپراسیون کنن که برای برای گشتی تندرستی هولیر لگل من بجدار و اندام جوری اپراسیون کنن با حلسان گندنی او تن روژه که ایما تیدا و امرو سیم روژه قدقی هاتو تویا روشی تندرستی شاری هولیر بتشوه که او دو روژه دا هاتو بتشوه که معمالا لگر بابتا کام کن کاریگری او قدقی هاتو تویا تون بوا و چه بکریتن پاش تابونی او ماوی که روژی شما دوازده شو کتایی پیده که واتا پینزی حوت یکم روژی یک شم دکاتن که و بتشوه یک بتش مکانیزمی چطور اما خو آماده بکن و قدقی هات سو آیا بر دوام به اگر بر دوام نویر کار کنی خو پارزی بتشوه یک بن آوانه همی تا و تو کرای استاج دکمنو اما بر دوام اوندی حسن گندن تا کرد او چند روژا تو آن را و سود لقدقی هات و چور بگیرد بگو من سود لقدقی هات تو ور دجیره بلای نیکم بلابونوی یعنی هواش کرد نوی او بلابونوی دەبێتن بەڵام لەوانەیە کاریگەریەکە یا ئەنجامەکەی لە دوو ڕۆژی داهاتوو دیار نەکەوێت لە چەند ڕۆژی داهاتوو لە هەفتەی داهاتوو دیار بکەوێتن چونکە گومان لەوە نییە قەدەغی هاتوو چۆ با بڵێن یان ئەو ڤایرۆسە لەناو نابێت تەنها هێواشی دەکاتەوە تەعجیلی دەکات بۆ ماوەیەک تر تا ئەوەی کە پێویستە بکرێتن ئەوە ڕێکارە خۆپارێزیەکانەکەوە لەسەر ئاستی هەر تاکەی خۆمان بپارێزی هیچ پێشنیارێکتان کردووە کە قەدەغەی هاتوو چۆ درێژ بکەنەوە یاخود هەڵسەنگاندنی ئەم بارودۆخە چۆن دەکەن جارێکی دیکە ئێمە تاوەکو ئێستا دوو ڕۆژی تر بنماوە ئیمڕۆ و با بڵێن سێ ڕۆژ ئیمڕۆ بەیانی دوو بەیانیش ماوە بۆیە تاوەکو ڕۆژی شەمە ئێوارەکە ئێمە هیچ بەرچاوڕوو نییە چی وامان نابێت و ڕەوشە تەندروستیەکەش بزانین لە چ ئاستێک دەبێت بەڵام ئەوەی کە ئێمە گوێبیستی بوون بەڕاستی بەداخەوە لە برای برایتی گشتی تندرستی هولیر که امرو دو حالتی مردن هوا یک لو حالتانا کسی بو که گنج بو موالد 1970 بو که 85 سال بو هیچ نخوشی چترین بو بهلگری ویروس ها که با بلام لناکه و لماوی بیسو چر کجمیر داب باری تندرستی تا و نزیجیر بو بوی تسببی اوی که وفاد بکه که واته او ویروس ها ڕۆژانە لەوانەیە لە خۆگۆڕین بێ ئەوە زیاتر با بڵێن باسکردنی و بابەتە لە پزیشکی سپۆرت ئەوان باشتر شارەزانە بەڵام ڕەوشەکە بەڕاستی بەو شێوەیە یعنی مەترسیدارە ئەگەر من هەڵکشانی ئامارەکان و ئەو مەترسی کە بەڕێوەبەرایەتی تەندروستیش دەیخاتە ڕوو بەرچاوڕوونیتان نادادێت کە ڤایرۆسەکە لە هەولێر بڵاوبۆتەوە ڤایرۆسەکە زۆر بە شێوەیەشی بەربڵاو بڵاو بوویتەوە ئێمە لە چەند ڕۆژی ڕابردوش ئەوەمان ئاماژە پێکرد ئێستا نەخۆش نەماڵەکان هەن لەوانەیە بەشێکیان داوا بکەن کە لە ئێمە بیانگەرینە نەخۆشخانەکان و بەشێکیان خۆیان بەڕاستی لە تیمەکانی تەندروستی بشارنەوە بۆ ئەوەی لە ترسی ئەوەی نەکو کەرەنتین بکرێن یان ئەوە تا نەخۆش بۆیە ئەوە ئەمە پێمان وایە نەخۆشیەکە تەواو بڵاو بوویتەوە چەندی هاوڵاتیان بتوانن خۆیان بپارێزن بەرێککەوتن نەبێ ئەوە لە سوودی گشتی دەبێتن قەدەغەی هاتوو چۆش دووبارە نەکرێتەوە ئێوە ڕێکار و ڕێنمایی نوێ چی دیکە بۆی بەرکەوتی هاوڵاتیان زیاتر نەبێگەر ڤایرۆسەکەش بڵاوبووەتەوە چی دیکە دەکەن بۆم بابەتە ئێمە لە چەند ڕۆژی ڕابردوو بەرنامەی ترمان هەبوو ئەویش کە لە ئێوارەوە با بڵێن لە کاژمێر
هفته یان کاجمن هشتی ایواره و تاوکو بر بیان اما همش وینا کنده بخین و رقابه هیچ هات سویگ ندهین دروازه کانی نوشاری هولیر ده بخرین او برنامه نه همی لبردست مانن اما تاوکو روزی شما زیاتر دراسه دکری بزاین چه برنامه یک باشتر که استفاده لبکنین یان ده خسنی او شوینا شوینا گشتیان یان دوامی فرمانگه کان او نه همی تاوکو روزی شما اما یک لای دکین او بریاری لید ده بم رکار بردوام دبن برنامه مشمان هه کوا لرگای کمپانی اهلیه و اما هر که حوالات یک به داخلی نوشاری هولر به که با ماوی 48 کشمر کرانتین بکره و پشکنی کرونا بکره لسر ارچ خوی یعنیش او حوالات یک کل در و شاری هولر ده لو شاری کلی دید پشکنی کرونا للابه تو که 24 کشمری بسر دانه تو بیم بشه به چی فرمی مصدق کرده بکره او پشکنی کرونا بکره و اوکات داخلی نوشاری هولر ده سپاس که لگل من بوی بلا جمالو که که منی جامعه جای پکر بده خواه راشتن درسته که لبردوخه که ناجه گیر ده و که بونه و که هم راشیان با حسن گندن یو چن راجب و که قدقه هاتو چوی اله پرزگاه بلوی راجی شما بریار ده درید اخوال بم جورا بردوام دبن یا خود رکر رنمه ایدی که ده گری نبر سپاس بو تیرینیا سپاس بو ریزارهیمون قادر بو وان آگه دارین گرینگ بو پایتخت هولیری